قوتابخانە سیستەمەکی خوێندنی زۆر ڕێک و پێکیان هەیە و جگە لەوەی کە تەنها لە ناحیەی بابین لە ڕووی زانستیەوە بایەخ بە قوتابی دەدەن جگەوە جگە لەوە لە ڕووی پەروەردەشەوە بەڕاستی زۆر بایەخێکی زۆر بە قوتابیان دەدەن بەهۆی ئەوەی کە ستافێکی زۆر کارامە و باشیان هەیە لەم ڕووەوە بۆیە منیش ئەم قوتابخانانەم هەڵبژارد بۆ منداڵەکان. هەر لەگەڵ سەرەتای بڵاوبوونەوەی پەتای کۆرۆنا کە بە شێوەیەکی گشتی هەموو جیهانی گرتەوە بۆیە هەر لە زووەوە قوتابخانەکانی عشق و نیلۆبەر توانیان بە باڵێن پیادەکردنی سیستەمی ئۆنلاین درێژە بە خوێندن بدەن بۆ ئەوەی قوتابیان زەرەرمەند نەبن لەم ڕووەوە بەهۆی دابڕانیان لە قوتابخانە. بۆیە بە شێوازێکی زۆر ڕێک و پێک لە سەرەتاوە توانیان کە قەرەبووی ئەو وانانە بکەنەوە کە بەهۆی ئەوە نەیانتوانی قوتابیان بچن بۆ قوتابخانە بەڵکو بە شێوازی ئۆنلاین زۆر بە ڕێک و پێکی توانیان ساڵی پار کۆتایی پێبێت و ئەو ساڵیش هەر لە سەرەتاوە بەهۆی سیستەمی ئۆنلاین بە سیستەمێکی زۆر ڕێک و پێک توانیویانە کە با بڵێین وانەکان بۆ قوتابیان درێژە پێ ڕووبەڕوو مامۆستایان وانەکان بۆ قوتابیان دەتوانن با بڵێین شەرح بکەن وانەکانیان پێ بڵێن جگە لەوە سیستەمەکە لە ڕووی ناردنی با بڵێین homework واتە واجبی ماڵەوە و ئەوانش زۆر ڕێک و پێکە و سیستەمێکە تەنانەت دایک و باوکی دەتوانن با بڵێین بەدواداچوون بکەن بۆ منداڵەکانیان ئایا تا چەند پابندن بە ناردنی واجبەکانیان هەروە تا چەند پابندن بە خوێندنیان لە قوتابخانە بە شێوەی ئەلیکترۆنی و ئۆنلاین هەڵبژاردنی قوتابخانەکانی عیشق و نیلۆڤەر بۆ ئەوەیە کە سیستەمی باڵین ڕووی زانستیەوە مامۆستای لێهاتوویان هەیە بەڕاستی و هەروەها لە ڕووی پەروەردەشەوە وەکو وتم پەروەردەیەکی چاکی قوتابی دەکەن بۆیە من ئەو مەکتەبانە بەڕاستی و قوتابخانە هەڵبژاند بۆ منداڵەکان.